بوونی ژمارەیەکی زۆر لە سەجی بێلانە لە بازار و کۆڵانەکانی شار مەترسی تەندروستی لەسەر هاوڵاتیانی کۆیە دروست کردووە. هاوڵاتیان و خاوەندوکانەکانی کۆیە دەڵێن زۆربوونی سەجی بێلانە گرفت و مەترسی بۆ دروستکردون و بەشێک لە سەگەکانیش تووشی نەخۆشی بوون، هیچ کەس ولایەنێکیش چارەسەریان ناکات. زۆر زۆر ئێمە بێزار بوون لە دەزە هەموو سەبەر لایە بەیانیان هەمووی خۆیان بەناو کۆڵانەکاندا دەکەن. منداڵمە ناوێت بە کوردیەکەی هەر لە ژووری بێتە دەرێ سەپە لە ماریدا کۆمە لە سی بەرلا هەیەوەتە لەو کەندی خواریە بەیانیان بەناو کۆڵانەکاندادێن ئێستا فەرمووە تاگە تەسویریکەی ئەو منتیقی بەیانی مە کۆمەڵە مرشک دوچکەمان هەبوو هەموو بەیانیان مرشک دوچکەی دەخۆیان دێتە ناو تێلەکان منداڵ ناوێت هەر بێتە دەرێ بەیانی وا هەبوو ئاگام دێ بۆ ئەلێرە بۆ خۆ منداڵەکەم بردو بۆ مەکتتەبێ ڕاوم ناوەسەیەکەی یعنی بێزار بووین لە دەستی بە حقەت سەیەکان هەموو نەخۆشن یعنی داها هەموو قەلبیان برینە هەزار نەخۆشی و هەنی کێشیان لە دووە زۆر زۆرن دەپازدە بیست سەگ دەبن لێرە کوانە من لە خۆم لێرەکانە مەدعم و خواردنشتم هەیە بەڕاستی یعنی دایمە دەبێ هەنی دووریان خێوە سیمای شارەکەی تاو تاو تێکداوە زۆر زۆر شتێکی ناشینە بەڕاستی خاصن ئێمە خواردنشتیوە لە کە پاژماوە دەمینێتەوە لێرەدا دنە حتا شارەوانی دێدەی بە بەیانی کاتینەوە ئێرەیان زۆر زۆر وێران کردووە زۆر زۆر بێزاریان کردوینە بەڕاستی دیاردێشی زۆر زۆر ناشینە هەوڵ دەن ئینشاڵا لێرەیان لابن بیان بەنە شوێنەشی دیاریکراوە لێ بەخێویان بکەن زۆر زۆر شەشی باش دەبێ بۆ ئێمە بۆ خەڵکیش هەرچەندە پێشتر لەلایەن شارەوانی شارەکەوە شوێنێکی تایبەت بۆ سەگەکان دروست کرا بەڵام بەهۆی ئەوەی هیچ لایەنێک نەیتوانی سەرپەرشتیان بکات داخرا ئێمە شوێنەکەمان بۆ دابین کردن وەکو تازەش ئەرزم کردن جارێش کە شوێنشکیان پێویست بێ ئەمە ئامادەین بۆیان دابین دەکەین چک ئمە مەبەسمانە ئەو بابەتانە بکەونە سەرسکی خۆیان و ئیشەکە جێبەجێ بکرێ داواکارم لە سەحی کۆیە لە ڕێوی قایانەوە داواکارم لە ڤێتەرنەری کە هەستن بە ئیزراعاتی چییە بابەتێکی یاسایی هەیە ئەو ئەوان پەیوەندی دارم پەیوەندی نییە بەبندەوە وەکو شارەوانی ئەوان ڕێکارەکە بابگرنە بەر ئێمە هاوکار دەبین بە هەموو شێوەیەک ژمارەی سەگە بێلانەکان لەناو بازار و کۆڵانەکانی شاری کۆیە بەردەوام ڕوو لە زیادبوونە بەوتەی هاوڵاتیانی جگە لە مەترسی تەندروستی بۆ خۆیان و بەتایبەتی منداڵان بەشێک لە سەگەکان مەترسیان هەیە پەلاماری خەڵک بدەن داواش لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن شوێنێکی شیاو بۆ سەگە بێلانەکان دابین بکات هەژار ڕەشید کەی ئەنێن کۆیە